تەبعەن ئەو بارودۆخەی هەیە ئەوەیە کە گرفتێکمان بۆ دروست بووە لەوەی کە ئاستی بەرهەمهێنان لەوەی کە تا ئێستش هەبوو کەمترێ بێتەوە لەبەرەوەی وەکو ئێمە دوێنێ بە بەردەوامی متابعەی ئەو مەوزوعەمان کرد کە سوتەمەنی لە خەزانەکانی وێستگەی دهۆکی غازی بە تایبەت کە هەموو یەکەکانی بە گازۆیڵ کارەکە سوتەمەنی زۆر کەم بووە و ئێمە ناچار بووین کە لە هەشت یەکەکە تەنها سێ یەکە لە کاردا بهێڵینەوە ئێستاش تەنها سێ یەکە لە وێستگەی دهۆکی غازی کارەکە دوای هەوڵێکی زۆر ئەو زانیارێ نەمام تێگەیشت کە لە وەزارەتی سامانە سروشتیەکانەوە کە ئەوان ناتوانن بەهۆی گیرانی ڕێگەی سلۆپیەوە ناتوانن گازۆیڵ بگەیەنە هەرێمی کوردستان و ئەوەندەی کە ئەتوانن ئەوەیە 20 میلیۆن لیتر ئەتوانن گازۆیڵ دابین بکەن تا حوتی مانگی یەک کە ئەوەش ماوەیەکی زۆرەکە و بەو بڕەمێ بەو بڕە گازۆیڵە ئێمە تەنها ئەتوانین دوو یەکە تا سێ یەکەی وێستگەی دهۆکی غازی بۆ ئەو ماوەیە کار پێ بکەین یعنی ناتوانین تەنانەت سێ یەکەش کار پێ بکەین بە بەردەوامی ئەگەر هیچ سوتەمەنیەکیش نەچێ بۆ وێستگەی سلێمانی و هەولێری غازی باش بۆیە کاک یاسین. پێشبینیەکەین کە ماوەی پێدانی کارەبا کەم بێتەوە بۆ دە کاتژمێر یا کەمتر ئەگەر بێت و چارەسەرێکی ئەم بارودۆخە نەکرێ و مشوری سوتەمەنی نەخورێ لە شوێنی ترەوە لە سەرچاوەی ترەوە. باش ئەم کەمبوونەوەی کارەبایە بۆ دە کاژمێر یان کەمتر بە دیاریکراوی تەسەورەکەن بگاتە چەند کاژمێر و تەواوی هەرێمی کوردستان ئەگرێتەوە یاخود بە تەنها دهۆک؟ تەبعەن ئێمە کە قسە ئەکەین ئەڵێین ئەوەنە کاتژمێر ئەوە مەبەستمان تێکڕای هەرێمی کوردستانە بەڵام ئەو بە تێکڕایی یانی ماوەی پێدانی کارەبا کەم ئەبێتەوە بۆ ئەوە بەڵام بە تەئکید کاریگەری ڕاستەوخۆی لەسەر پارێزگای دهۆک ئەبێ و پێدانی کارەبای نیشتیمانی لە پارێزگای دهۆک بە ئاستێکی زۆر نزم دائەبەزێ و کاریگەری ناڕاستەوخۆشی لەگەڵ لەسەر دوو پارێزگاکەی تر ئەبێت و چونکە ئێمە ناتوانین ئەو بڕە مێگاواتەی کە لە دهۆک کەمەبێتەوە هەموو ئەو مێگاواتە لە هەولێرەوە بگوازینەوە بۆ دهۆک لەبەرئەوە بە تەئکید کاریگەری سلبی زیاتر لەسەر پارێزگای دهۆکە. پێشبینیەکەن هی دهۆک ببێت بە چەند کاژمێر ئەگەری پارێزگاکانی دیکە دە کاژمێر بێت؟ ئێمە بە تێکڕایی ئەڵێین دە کاتژمێر، بە تەئکید هی پارێزگای دهۆک ئەکەوێتە سەر ئەو ئاستەی کە ئێمە توانین لە پارێزگای هەولێرەوە بیگوازینەوە بۆ پارێزگای دهۆک. من پێشبینیەکەم نزیکەی هەشت کاتژمێر یا کەمتر لەوە بتوانین کارەبای یانی ئەو پەڕەکەی هەشت کاتژمێر بتوانین کارەبای نیشتیمانی بۆ پارێزگای هەولێر دابین بکەین ئەگەر بارودۆخەکە هیڵێمەوە چارەسەر نەکرێت. باشە ئەمە لە کەیەکەوە کاری پێکرێت لە کەیەکەوە کارەبای ئەوە لە نیشتیمانی لە کەم دوێنێوە ئەکرێتەوە؟ ئەو گرفتە دەستی پێکردووە ئێمە موشکیلەی نەبوونی سووتەمەنیمان هەر لە پێش 21 ی دوانزەوە لە پێش هاتنی وەرزی زستانەوە موشکیلەی سووتەمەنیمان هەبووە تەنها هەندێ جار چوار یەکە یا پێنج یەکەی دهۆکی غازی کاری ئەکرد ئێستا کار گەیشتە ئەوەی سێ یەکە کارەکە زوو ئێمە هۆشداریمان دا لەوەی کە ئەگەر سووتەمەنی نەگات لە بچووکترین گرفتە چونکە ڕۆژانە هەر بەشی کارکردنی ڕۆژانە سووتەمەنی گەیشت لە باش حاڵەتی ئەی بارودۆخی مۆلیدە چووکەوەی ئەهلیەکان؟ ئێستا پێشبینیمان پێشبینی ئەوەمان کردبوو و هۆشیاری ئەوەمان دابوو کە ئەگەر سووتەمەنی نەگات کێشەکە گەورەتر ئەبێت بۆیە ئێستا بە فعلی ئەوە ئەوەمان بینی بە چاوی خۆمان و ئەوە گرفتێکی گەورەیە بەڕاستی و بەرپرسیارێتەکەی لە ئەستۆی ئێمە نییە چونکە ئێمە توانین باش یەکەکان کار پێ بکەین و ئەتوانین بڕێکی زیاتر لەوەی ئێستا کارەبا بدەین بەڵام کە سووتەمەنی نەبێت ئەوە بەڕاستیەکەی بێت قەیرانەکە قوڵتر دەبێتەوە. کاک یاسین پێشبینیەکەن ئەمە تا کەی بەردەوام بێت ئەم کارەبا کەمە یان ئەم دە کاژمێر کارەبایە هەروەها ئەمە پێم بۆ وتی بۆ کە تا حەوتی یەک تا حەوتی یەک سنوور داخراوە و سووتەمەنی لە سلۆپیەوە لە لەو دیوەوە ناکرێ بهێنرێتە کوردستانەوە بە پێی ئەوەی کە ئێمە بە پێی ئەو زانیارانەی کە ئێمە یانی لە لە حەوتی وەزارەتی یەکەوە سامانە چاک دەبێت؟ سروشتیەکان وەرمان گرتووە بەڵێ. لە حەوتی یەکەوە چاک دەبێت دەبێتەوە بە 14 کاژمێر؟ ئەتوانین بڵێین 14 کات 13 کاتژمێر بۆ 14 کاتژمێر ئەگەر بێت و بارودۆخەکە وەک پێشتووی لێبێتەوە. تاوەکو حەوتی مانگ بۆ چارەسەرکردنی ئەو چەند کاژمێری کە کارەبای نیشتیمانی نابێت هیچ هەماهەنگییەک هەیە لەگەڵ مۆلیدە ئەهلیەکان بۆی ئەوان ئەو ئێمە کاتە پڕ بکەنەوە؟ ئێمە بە ڕاستیەکەی ئەمە دوێنێ بەدواداچوونمان کرد بۆ مەوزوعەکە دوێنێ ئەم هەواڵەمان تێگەیشت و هەواڵێکی خراپە بۆ ئێمە بەڕاستی وەکو وەزارەتی کارەبا و ئێستەش پشووە بە تاکید کۆمەڵێک هەندێک شت هەیە وەزارەتی کارەبا بە تاکید مناقەشەیە کات و لەوانەیە بڕیار بدا لەسەر هەندێک ئیجرائات کە بۆ ئەوەی کە بتوانێت تۆزێ تەوازنەکە لە بەرژەوەندی هاوڵاتی ڕابگرێ ئەوەندەی کە بتوانێت بە هەندێک ئالیەت کە ڕەنگە کارەبا هەندێک شوێن کەم بکاتەوە غەیری ئەوە هیچ شتێک لە دەستی ئێمە نایە وەکو وەزارەتی کارەبا.